بخورم. چی تو سلێمان؟ هیچ کارێک نییە کە لەبەر تۆ ئەنجامی نەدەم. لەبەر من گیانی خۆتە کێشیت؟ گیان کە ئاسانە. ئەگەر بۆم بکرێت تەنانەت دڵیشم بۆ تۆ دەردێنم سلێم. کەواتە ئەمە بخۆ. توی این حصار پردم با غمت سر نمی کردم من اگه کسی رو داشتم دیگه در به در نبودم با غم و غربت و اندوه دیگه هم سفر نبودم اگه زخم نخورده بودم تو رو باور نمی کردم توی این حصار پردم با غمت سر نمی کردم